بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە صلی اللە تعالی علیه وسلم. طبعا لەم کتێبە نایابە زۆر حەدیث لە خزمەتیا بووین، ئەمە 630مین حەدیثە لە خزمەتیا، چونکە هەموو حەدیثەکانی تەرقیم کراوە. 630مین حەدیثە ئێستا کە بە خزمەتیەک لە کتێبی ئەذکاری ئیمامی نەوەویە. باسی کتابی ئەکل ئەکەین و ئەکل و شوڕب و ئەمانە و ئادابەکانی. ئەفەرمێ بابێک ئەکاتەوە، باب ما یقول اذا اکل مع صاحب عاهە، ئەگەر لەگەڵ نەخۆشێکا دەردەدارێکا نانی خوارد چۆن نان ئەخوا. ئەبی داود و ترمذی و ابن ماجە لە جابرەوە رضی اللە تعالی عنه ذکری ئەمەیان بۆ کردن کە پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم لەگەڵ کەسێکی بەڵەکە مجزوم ئەفەرمێ نانیان ئەخوارد پێکەوە، پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم دەستی کابرای گرت هێنایە ناو قسعەکەوە. کابرا شەرمی ئەکرد لەبەر پێغەمبەر صلی اللە علیە وسلم کە دەست بەرێ، دەستی گرت خۆشەویستی دڵ، فوضعها معه فی القصعة، لەگەڵ دەستی خۆیان پێکەوە نانیان خوارد. فقال كل بسم الله ثقة بالله توکلا علیه، خۆ بسم الله بکە، ثقە بەخوا هەبێ، پشت بەخوا بەستبێ، تەواو. لە بابی مەجزومە ئێمە سێ ڕوایەتمان هەیە. یەکێکیان ئەفەرمێ فر من المجزوم فرارك من الأسد، وانە ئەگەر کەسێک مەسەن تووشی ئەو دەردی گولی و گەڕی و ئەمانە بوو بوو، چۆن لە شێر ڕاکەی ئەوە لێ ڕاک. ڕوایەتێکی تریان ئەفەرمێ ئەو کەسەی کە تووشی مەجزوم بوو، ئەو جوزام و ئەوانە بوو، با تێکەڵی خەڵک نەکە. ئەم ڕوایەتەش ئەڵێ دەستی گرت خستیە ناو قسعەکە. ئەزانێ ئێستا دیراسەی طبی تازە ئەڵێ سێ جۆر جوزاممان هەیە. ئەڵێ جۆرێکیان زۆر بە سەریعی انتشارەکە، ئەو جۆرە فر منه، هەر ڕاکە بۆی توش نەبی. جۆرێکیان ئەفەرمێ انتشار ناکە ئیلا کەسەکە مەگەر زۆر تێکەڵ بێ لەگەڵت، بۆیە جۆرێک لە جۆرەکان کەرەنتینە ئەکرێ، ناهێڵن بێتە دەرەوە هەتاوەکو عیلاجی. جۆرێکیان انتشار ناکات، بۆیە پێغەمبەر گیان صلی اللە علیه وسلم ئەمە لەو جۆرەیە، دەستی ئەخاتە ناو قسعەکە و لەگەڵ نان ئەخۆ. بۆیە ئەو حەدیسە بە کولی نییە، ئەبێ ئەگەتان لەو حەدیسانەی تریش بێ. ئەو هەر وەکو هینێکی عیلمی ئێستەش زۆر دیراسەی کراوە لەسەری. ئەگەر ئینسان میوانێکی هەبوو، سوننەت وایە چەند جارێ پێ بڵێ کورە کاکە بخۆ، ئیتر ئەوە لە خواردنەوە هەر ئاوایە، لە بۆنی خۆشە ئاوایە. باشە تۆزێکی لە کورە نەکەی کەم، نە پێ بڵێ کورە بەکار بێنە، گوێمە دەرێ بەکار بێنە. باشە یەک دوو جار ئەوە بکە. ئەفەرمێ اعلم أن هذا مستحب حتى يستحب ذلك للرجل مع زوجته وغيرها من عياله، حتا لەگەڵ خێزانی خۆیان بڵێ کورە دەبخۆن بخۆن، مناڵەکانی. باشە الذين يتوهم منهم أنه رفعوا أيديهم، لە ژن و مناڵە ئەوان کە زانی کە دەستی گرتەوە هێشتا تێری نەخواردو، بڵێ تێر بخۆن. جاری وایە ماڵەکان شتی کەم هەیە وانە، مناڵەکان شەرمەکەن، مەسەلەن باوکە ئەمریان پێ ئەکا بۆی کە بخۆن. وإن قلت، باشە ئەفەرم با خواردنەکەش کەم بێ، مەیەڵ دەست هەڵگرن، خوا بەرەکەتی تێ بخۆن. ئەفەرمێ دلیلمان لەسەر ئەمە چییە؟ لە بخاری شەریفە هاتووە لە ئەبو هريرة رضي الله تعالى عنه في حديثه الطويل المشتمل على معجزات ظاهرة لرسول الله صلى الله عليه وسلم، حديث درێژە أنواع معجزة پێغەمبەریان صلى الله عليه وسلم تیا باس کراوە. ئەفەرمێ لما اشتد جوع أبي هريرة، ڕیاتەکە مەشهورە، ئەبو هورەیرە برسی ئەبێ، ئەفەرمێ ئەوەندە برسیم بوو، طبعا ئەوە طالبی عیلم بوون، وەکو فەقێ وابوو ئەبو هورەیرە، وقعد على الطريق يستقرئ من مر به القرآن معرضا بأن يضيفه، ئەوەندە هیلاک و برسی بوو هەرچ کەس ئەچووە دەرەوە لە مزگەوت ئەیوت تخوا ئەو ئایەتە چۆنە، يستقرئ یان يطلب منه القراءة، تخوا ئەو ئایەتە بەشکم بۆ بخوێنیتەوە بۆم ڕێک کەیتەوە، لە پێناو یەکێ بیباتەوە نانێکی بداتێ. ئەفەرموێ، ثم بعثه رسول اللە صلی اللە علیە وسلم، حەدیسەکە دوور و درێژە، دوایی پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم پێ وت ئەبڕۆ، تۆزێ هاتەوە بۆ ماڵەوە، ئەبو هوڕەیرەشی هێنایەوە تۆزقاڵە شیر هەبوو. باشە ئەڵێ لە جامۆڵکەیەکە تۆزێ شیر هەبوو، ئەڵێ وتی ئەبڕۆ هەموو ئەهلی صوفە بانگ، ئەهلی صوفەش 70 کەسە، نزیکی 70. باشە ئێه ئەبو هوڕەیرە کورە ئەمەوێ ئەوەنم دەست کەوێ شتێ بخۆم، ئێستا وەرە ئەهلی صوفەش بێنی بۆ ئەو تۆزە شیرە. وەڵا ئەهلی صوفە هاتن، فەقێ هەمووی هاتن. باشە ئێه ئەفەرمێ فجاء بهم فأرواهم أجمعين من قدح لبن، سبحان الله، یەکە یەکە ئەڵێ ئەم قوتوە شیرەم ئەدا بەدەستیان و ئەم جامۆڵکە شیرە ئەیان خواردەوە. وذكر الحديث، باشە ئەو خواردی تا تەواو تێر بوو. یای بەوی تر ئەوی تر ئەوی تر ئەوی تر. ئه ئەڵێ ئەخیرەن هێنامەوە بە خزمەت پێغەمبەر صلی اللە علیە وسلم. ئەو تۆزە شیرە هەمووی لێ خواردبوو. ئەڵێ خۆشەویستی دڵ فەرمووی ئەڵێ قال لي رسول الله صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم بقيت أنا وأنت بس من تۆ ماوینەت قلت صدقت يا رسول الله ئەرە وەڵا بەس ئەو داوتی اقعد دانیشە فاشرب دەبخۆ ئەڵێ فقعدت فشربت دەستم کرد بە خواردنەوە گرتمەوە بەشی پێغەمبەر گیانیش بمێنێ صلی الله عليه وسلم فەرموو اشرب ئەڵێ فشربت و دەستم پێ کردەوە گرتمەوە قال اشرب هەم بخۆ حتى ئەڵێ هەر خواردم خۆ حتى قلت لا والذي بعثك بالحق لا أجد له مسلك والله ئیتر ڕێ نەما. جا ئەو بیلال قسەیەکی خۆشی هەیە ئەڵێ کە نان تەواو تێر بوو بزانین جهەتی شیمال یەمین مەجال ماوە نانی تری تێکە یان نا. باشە وتی وەڵا یا رسول الله تەواو نەما مەسلەکێک نەما هەمووی پڕ بوو لە شیر. ئەڵێ لە دوای ئەمە فأرنی، خۆشەویست فەرمووی، دەی بمدەرێ، فأعطیت القدح فحمد اللە تعالی وسما، حەمدی خوای کرد ئینجا بسم اللە ی کرد، وشرب الفضلە، ئەوەی کە مابووەوە خۆشەویست دەیخوارد صلی اللە علیە وسلم. طبعا ئەوە معجزەی تیایە، بەرەکەتی باسی بەرەکەتی تیایە، زۆر مەوزوع لەو فەرمایشتەی پێغەمبەرا هەیە صلی اللە علیە وسلم، من ضمنه چی تیایە؟ ئەمەی تیایە کە بخۆ بخۆ بخۆ. وازحە سێ جار چوار جار چەند جارێک پێغەمبەر گیان صلی اللە علیه وسلم پێی فەرموو ئەگەر ئینسان لە خواردن بووەوە چ دوعایە بکا؟ دوعایەک هەیە کە لە صحیح بخاریە هاتووە الحمد لله کثیرا طیبا خوا سوپاس بۆ تۆ سوپاسێکی زۆر پاک بێگەرد مبارکا فی پڕ بەرەکەت غیر مکفی ولا مودع ولا مستغنى عنه. ئەم سێ کەلیمە ئیختیلافی تێیە لە بەینی عولەمایە. غیر مکفی یعنی چی؟ یعنی ئیکتیفا نەکا. وازحە حەمدێکی وا ئەگەر ئەگەر بیکەینە صفەتی حەمدەکە ئەڵێن حەمدێکی وا کە ئیکتیفا نەکا ئەوەندە زۆر بێ ئینتیهای نەبێ ولا مودعین قەت ماڵئاواییش نەکا حەمدەکە هەر بمێنێتەوە ولا مستغنا عنه قەتیش وەهای لێ نەیە ئیتر پێویستمان بە حەمد نەبێ. باش ئەکرێ بۆ نیعمەتەکەی بگێڕینەوە ئەکرێ بۆچی و حەمدەکەی بگەڕێن چونکە ها مبارکا فيه يعني في الطعام الحمد لله حمدا كثيرا الحمد لله كثيرا طيبا مباركا فيه ئەفەرمێ لەبەر فیەکە بۆ تەعامەکە ئەگەڕێتەوە ئەتوانی ئەم کەلیماتانەش هەر هەموویان بۆ ئەو بگێڕی بکەیتە سیفەتی ئەو تەعامە یعنی تەعامەکە تەواو نەبێ ماڵئاوایی نەکا قەت وای لێ نەیە کە ئیستغنای لێ کەم چونکە ئەزانن جاری وا هەیە خواردن هەیە ئیستغنای لێ ئەکەی ئەسا جاری وایە تەبیعی تۆ خواردنێکە لێ مەنع ئەکرێ هەشە بەڵام تا ئیستغنای لێ کرد ناتوان یوسف قەڕداوی شێخ یوسف دکتۆر یوسف قسەیەکی زۆر خۆشی ئەڵێ کە چوم ژنم هێنا ئەڵێ خەزورم وتی تر ئەڵێ ئەوان شەرت و شروتی خۆیان وتیان ئەی تۆ شەرت و شروتت چیە وتم وەڵی بەس فاسۆلیای لێ نەنێ قەی ناکە ئەڵێ وتی باشە بۆ فاسۆلیا وتی وەڵی من لە سجنا بووم ئەوەنەم فاسۆلیا خواردووە خانەی فاسۆلیام پڕ بووە تا قیامەت تا ئەو نایخۆمەوە جارێکی بەس ئەم شەرتەوە شەرتی ترم نییە بڕواکە ئینسان هەموو شتێکی خانەکانی پڕە بێ لە گۆشتا پڕە بێ لێی مەنع کرێ، لە خوێیا پڕە بێ لێی مەنع کرێ، لە شەکرا پڕە بێ لێی مەنع کرێ. ولا مستغنا عنه خوایە سیحەتێکی وەهام بدەیتێ لەم خواردنانە مەحڕوم نەکەی ئەوە مەعنایەک. مەعنایە تر غەیڕەکە بە غەیڕو بخوێنەرەوە. غەیڕەکە بە غەیڕو بخوێنەرەوە ڕەبەناش بە ڕەبونا بخوێنەرەوە. باشە؟ یەعنی غەیڕ مکفی ولا مودع ولا مستغنا عنه ربنا ئەو ربنایە ئەبێ مبتدا دواکەوتوو ئەمانە ئەبنە خەبەری پێشکەوتوو یەعنی پەروەردگارێکی وەهامان هەیە کە قەت وەهامان لێ ناکا کە ئیتر باشە ئێمە ئیکتفاکەین بەم خواردنە هەر ئەمان داتێ وامان لێ ناکا خواردنەکان مودع بن و بڕۆن هەر ئەمان داتێ وامان لێ ناکا کە ئیستغنا بکەین لەم خواردن هەر پێمان عەتا ئەو مەعنایانە هەمووی شێخ بە درێژی باسی کردووە دوای سەیری بکەنەوە لە ڕوایەتێکیشا هاتووە ئەفەرمێ کاتێ لە خواردن ئەبووەوە کاتێک کە مائیدەکەیان بەرزە کردەوە سفرەکەیان لا ئەبرد ئەیفەرموو الحمد لله الذي كفانا وأروانا غير مكفي ولا مكفور خوایە گیان سوپاسی تۆ ئەکەین کە ئێمەت کەفانە کفایەتت داینەوە تا تێرمان خوارد. و ئەڕوانە تێر ئاوت کردین مەسەلەن. غیر مکفی ولا مکفور ئەم دوانە مکفور یعنی مجحود یعنی من جحد جحود ناکەم یعنی سوپاسگوزاری ئەکەم و باشە کوفرانە بژێری ناکەم. لە فەرمایشتەکە ئەفەرمێ تەکثرن اللعنە و تەکفرن العشیرە تەکفرن ها یعنی کوفرانە بژێری لەسەر چی ئەکەن لەسەر چاکەکەن ئەو کوفرە بە معنای کوفری ئەوە نییە بە معنای کوفری بەرامبەر بە نیعمەت ئاوە کوفری نیعمەت ئیتر ئەمە دێڕێکی زۆرە ئەمە هەموو باسی ئەوە ئەکا کە ئەبو سەعادات و طیبی و خەتابی و حەربی و هەموو چیان وتووە مەطالع الانوار و هەمووی نەقڵ کردووە ئەوە خۆتان دوای بخوێنەوە ئینجا ئەفەرمێ حديثێکی ترمانی لە صحيح مسلمە لە ئەنەسەوە پێغەمبەر گیان صلی الله عليه و وسلم ئەفەرمێ ان الله تعالى ليرضى عن العبد خوا لێو ڕازی ئەبێ یأکل الأکلە شتێکت خوارد فیحمده علیها ویشرب الشربة فیحمده علیها خواردنێک ئەخۆی سوپاسی خوا کەی خوا لێو ڕازی ئەبێ سبحان الله لەو میهرەبانیە خوا ئاوێک ئەخۆیتەوە شتێک شلەمەنیەک ئەخۆیتەوە حەمدی خوا ئەکەی باشە لە بەرامبەرا خوا لێت ڕازی ئەبێ. لە حەدیثێکی ترا هاتووە لە سنەی ئەبی داوودا هاتووە لە شەمائیل و ئەوانە ترمیزی هێناوێتی ئەبی سعیدی خدری بۆمان ئەگێڕێتەوە فەرمێ کە لە خواردن ئەبۆ ئەی الحمد لله الذي أطعمنا وسقانا وجعلنا مسلمين. ڕیوایەتێکی تری ئەبو داود و نەسائی هاتووە لە ئەبو ئەیوبی خالیدی کوڕی زەیدی ئەنساریەوە ئەفەرمێ خۆشەویستی دڵ صلی الله عليه وسلم إذا أكل أو شرب بیخواردایە بیخواردایەتەوە قال الحمد لله الذي أطعم وسقا وسوغه خواردنەکەی وا لێکرد کە لە منە لە گەروی من بچێتە خوارەوە تەسویغی دایە وجعل له مخرجا هەر خوای گەورە خۆشی وەها ئەکا کە ئەم لاشەی ئینسان وەها لێ ئەکا کە ئەم خواردنە بە عارەقە و بە پیسی و بە میز و بەوانە بچێتە دەرەوە لە لاشەی چوار خواردن نەچوە دەرەوە تەواو تۆی تەواو کرد. ڕیوایەتێکی ترمان هاتووە معادی کوڕی ئەنەس بۆمان ئەگێڕێتەوە ئەفەرمێ پێغەمبەر گیان صلی اللە علیه وسلم ئەگەر نانی بخواردایە ئەفەرمێ فەرمووی من اکل طعاما هەر کەسێ خواردنێکی خوارد با بڵێ الحمد لله الذی اطعمنی هذا ورزقنیه من غیر حول منی ولا قوة. سبحان اللە لەسەر ئەم سفرە دانیشتووی ئەوە نانت خواردووە و نیعمەتی خوات بەکار هێناوە و دوایی ئەم دوعایەت خوێندووە. سوپاس بۆ ئەو خوایەی کە ئەم خواردنەی دامێ و ڕزقی دامێ و بەبێ حەول و قوەتی خۆم. ئەفەرمێ غفر له ما تقدم من ذنبه. حەدیسێ وتی لێو ڕازی ئەبێ، ئەم حەدیسە ئەڵێ لە هەرچی گوناهتە ئەبوورێ. فەرمایشتێکی ترمان هەیە عەبدوڕەحمانی کوڕی جوبەیر بۆمان ئەگێڕێتەوە کە تابعیەکە ئەفەرمێ یەکێک لە خەدەمەکانی پێغەمبەر صلی اللە علیه وسلم کە هەشت ساڵ لە خزمەتیا بووە، باشە خدم النبی ثمانیە سنین کێیە ئەوە؟ ئەنەس ئەنەس هەشت ساڵ لە خزمەتیا بوو. ئەفەرمێ یەکێ لە خەدەمەکان پیاوێکی خەدەمی پێغەمبەر صلی الله علیه وسلم کە هەشت ساڵ لە خزمەتیا بووە بۆی گێڕامەتەوە کە گوێی لێ بوو پێغەمبەر گیان صلی الله علیه وسلم کە نانیان بۆ هێنابێ وتوێتی بسم الله وإذا فرغ من طعامه کە لێ وبێتەوە ئاوای وتوە وتوێتی اللهم أطعمت وسقيت وأغنيت وأقنيت وهديت وأحييت فلك الحمد على ما أعطيت ئەی خوایە گیان سوپاس بۆ تۆ کە خواردنت داین خواردنەوەت داین دەوڵەمەندت کردین وأقنيت یعنی ئەوەندەت پێداین کە ئێمە تێر ببین پێی وهدیت هیدایەتە وئەحیەیت کردت بە مایەی ژیانەوە بۆمان ئەم خواردنە فلک الحمد علی ما اعطیت دەی خوایە سوپاس بۆ تۆ لەسەر ئەوەی کە پێمان عەتا ئەکەی. فەرمایشتێکی تر لە فەرمایشتەکان ئەفەرمێ عەبدوڵای کوڕی عەمری کوڕی عاص بۆمان ئەگێڕێتەوە ئەفەرمێ خۆشەویستی دڵ صلی الله علیه وسلم کە لێ ئەبووەوە ئەیفەرموو الحمد لله الذي من علينا وهدانا والذي أشبعنا وأروانا منەتی کردوە بەسەرمانا هیدایەتی داوین تێری کردوین تێراوی کردوین وکل الاحسان آتانا هەرچی ئیحسان و چاکەیە ئەو پێ عەتا کردوین ئەفەرمێ خۆشەویستی دڵ ئاوای ئەفەرموو. ڕیوایەتێکی تر ابن عباس بۆمان ئەگێڕێتەوە ئەفەرمێ ئەگەر یەکێک لە ئێوە خۆشەویستی دڵ فەرمووی ئەگەر یەکێک لە ئێوە خواردنی خوارد من اطعمه اللە طعاما یا خوا خواردنی پێ عەتا کرد با بڵێ اللهم بارک لنا فیه واطعمنا خیرا منه خوایە بەرەکەتی تێخە خواردنێکمان بدەرێ لەم خواردنە باشتر ومن سقاه تعالی لبنا بەڵام لە شیرا شتێکی تر ئەڵێ ئەڵێ اللهم بارک لنا فیه وزدنا منه ناڵێ چاکتر چونکە لە شیر چاکتر نییە ئەفەرمێ خوایە گیان سوپاسی تۆ ئەکەین باشە اللهم بارک لنا بەرەکەت بخەرە ناویەوە وزدنا منه بۆمان زیاد کە. فإنه ليس شيء يجزئ من الطعام والشراب غير اللبن. هیچ شتێک نییە یانی لە لەبەن باشتر و گەورەتر. بۆیە لە لەبەنەکە ئەفەرمێ وزدنا منه ناڵێ خيرا منه. دیارە ئەو ڕیوایەتە ئێ یەک ڕیوایەتمان هەیە و کۆتایی ڕیوایەتەکە گەرچی ضعفێکی تیایە لە خزمەتتانە عەرزی ئەکەم کە ڕیوایەتەکە عەبدوڵڵای کوڕی مەسعود ڕیوایەتیەکە عولەما زۆر باسی ئەو ئەو ڕیوایەتیان کردووە و زۆرێکیش تەطبیقیان کردووە. ئەفەرمێ هەر کەسێ ئاوی خواردەوە با بە سێ جار بیخواتەوە. لە هەموو جارەکانا بڵێ بسم اللە لێ بووە بڵێ الحمدللە. وازحە نەک لە ئەوەڵ و ئەخیرەوە لە بەینەکانیشا بڵێ. هەرچەکە گەرچی ضعفێکی تیایە بەڵام عولەما زۆر ئیشیان پێ کرد. یعنی ئە قومی یەکەم بسم اللە قومی ئەخواتەوە الحمدللە. بسم اللە الحمدللە بسم اللە الحمدللە ئا جا ئەفەرمێ إذا شرب في الإناء تنفس ثلاثة أنفاس يحمد الله تعالى في كل نفس ويشكره في آخره. باشە هەم حەمدی ئەکرد هەم ئەمە ئەکرد باش ئەم فەرمایشتە تەبان هەندێک لە علەمای تەسەوف زۆر ئەویان کردووە. باسیان کردووە وتویانە هەر کەسێک بەو شێوازە ئاو بخواتەوە حتا ئەو ئاوە لاشەی دەرچێت تووشی گوناه نابێت بەڵام ئەمە دەقی لەسەر نییە وەکو تەجروبەیەکی خۆی تویانە ئەوەندە گەورەیە ئینسان ئاوا سوپاسی خواکە بسم الله بەڵام ئەسڵی حەدیثەکە زعفێک لە سەند و ئەوانەیە هەیە و ئەم حەدیثەش خەلەلێک هەست پێ ئەکەی چونکە باسی بسم الله ناکە ئەڵێ حەمدی ئەکرد لە دوایش تەواو بوو شوکری ئەکرد کەئەنەما بە الحمدللە دەستی پێ ئەکرد بە الحمدللە تەواو ئەبوو یا بە الشکر للە تەواو ئەبوو بۆیە عولەما ملاحەزەیان لەسەری داوە فەرموویانە ئەم فەرمایشتە ئەوەیە یعنی ضعفێک تیا هەست پێ ئەکرێ بەڵام ئەم تەسلیسی تەنەفوسە کە ئاوەکە بە سێجار بخۆی خۆی سنەتە خۆتان ئەوە دیارە لە صحیح مسلمە واریدە بە سێ جار ئاوەکە خۆ موشکیلەی نیە بەڵام وتنی بسم اللە و الحمد للە لە هەموو بەینەکانە ئەوانە ئەوە خوایە داوات لێ ئەکەین بە ڕەحمەت و کەڕەمی خۆت و بەزەیی خۆت لە ذاکرینمان قبوڵ کە لەوانەی کە زۆر ذکری تۆ ئەکەن لەوانەمان قبوڵ کە یا رب العالمین هەموو دەرگاکانی خێر بەسەرمانا کەرەوە لێمان خۆش بە یا اکرم الاکرمین خوایە بۆ خاتری گەورەی خۆت لێمان قبوڵ کە یا اکرم الاکرمین وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين. خوای گەورە لە گوناهی منیش خۆش بوورێ خوا لێمان قبوڵ کە یا رب.